بەڕێزان لافیتەکە لێرە هەڵواسرابوو ئەوە شوێنی شوێنی لافیتەکەیە بەڵام. باس لەو تابلۆیە دەکات کە ئەنجومەنی هەریری کۆمەڵی دادگەری بۆ پێشوازی یادی لەدایکبوونی پێغەمبەری پێشەوا دروودی خوای لەسەر بێت لە دەروازەی قەزای هەریر هەڵیواسیبوو. لە درانگی شەوە لێکراینەوە. تابلۆکە 24 کاژمێر بەسەر هەڵواسینی تێنەپەڕیوە کە دەستێکی نادیار و تێکدەر لایبردووە. بە کۆسەرە شوێنی دیارە. لە ئەنجومەنی هەریری کۆمەڵی دادگەری بە بۆنەی یادی لەدایکبوونی مەولودی پێغەمبەر فەخری کائینات صلی اللە علیه وسلم هەڵساین بە ئامادەکردنی پۆستەرێک پۆستەرێکی سێ بە چار بە ئامادەکردنی حەدیسێکی پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ پێشوازیکردن لە یادی مەولودی پێغەمبەر صلی اللە علیه وسلم بەڵام 24 کاژمێر بەسەری تێنەپەڕی دەستێکی ڕەش لە شەوێکی ڕەش و تاریکدا بە کۆسەرە هەڵسان لافیتەکەیان لابرد و نەیانهێشت. مامۆستایەکی ئاینی دەڵێت، وەستانەوە دژی فەرموودەی پێغەمبەر و دڕاندنی و ڕێگەنەدان بە بڵاوکردنەوەی، ماڵوێرانییە بۆیان، لە قیامەتیش باجی قوڕس دەدەن. ئەگەر دەسەڵاتداران ئەو شتە بکەن، ئەوە هەمان ئەو ئیشەیە کە کیسڕا و پاشای ڕۆمەکان کە نامەی پێغەمبەریان لە بۆ چوو صلی اللە علیە وسلم دەیاندڕاند و فڕێیان دەدا، ئەوە ئەگەر ڕازینە خۆیان وەک وان تەشبیه بکەن ئەوە خەتەرێکی زۆر گەورەی و ماڵوێرانیە بۆ وان، وەک چۆن تەخت و دەسەڵاتی ئەوان نەما ئەوەیش بە زووی نامینی. گەمەکردن و یاریکردن و سوکایەتی کردن بە ناوی خوا بە ناوی پێغەمبەر صلی اللە علیە وسلم یاخود بە پێغەمبەر صلی اللە علیە وسلم بە ئایەتی قورئان بە یەک لە پیرۆزی و ثوابتی ئیسلام خوای گەورە فەرمی هیچ عوزران مەینۆ لە ڕۆژی قیامەت ئەوە کافر بوونە ئینسانیش کە کافر بوو ئەوە پەنا بە خوای گەورە ئەوە دوژمنایەتی لەگەڵ خوا ڕاگەیاندووە. هاوڵاتییەکی هەریر دەڵێت، خەڵکی هەریر پێغەمبەردۆستن و نیگەرانن لەوەی ئەو دەستە ڕەشە وەها کارێکی کردووە لە پێشوازی یادی لەدایکبوونی پێغەمبەر دروودی خوای لەسەر بێ. ئێمە وەکو موسڵمان بە کارێکی ناشرینی دەزانین بەڕاستی وەکو خۆشمان وەکو هاوڵاتیانی شارۆچکەی هەریر بۆ ئێمە دیارە یانی شتێکی ناخۆش بوو حەقەت پێ دڵتەنگ و دڵگران بووین. کۆمەڵی دادگەری کوردستان بە هەڵواسینی تابلۆ و فلێکسی قەبارە گەورە و نووسینی فەرموودە لەسەری لە زۆربەی شار و شارۆچکەکانی کوردستان پێشوازی لە یادی لەدایکبوونی پێغەمبەر کرد دروود و سەلامی خوای لەسەر بێ. بەڵام لە قەزای هەریری سەر بە پارێزگای هەولێر کەسانێکی نەناسراو بە شێوازێکی ترسنۆکانە و لە نیوەشەودا فلێکسەکانیان بە فەرموودەکانیشەوە لابرد، لە ئێستاشدا ئیدارە و کاربەدەستانی قەزاکە لەبەردەم بەرپرسیارێتی ئاشکراکردنی ئەو دەستەدان کە زاتی ئەوە دەکات فەرموودەی پێغەمبەر دروودی خوای لەسەر بێت بدڕێنێت و لە خەڵکی بشارێتەوە. خۆشەویسترین کەس لای خوای گەورە بەسوودترینیانە بۆ خەڵک، ئەمە ئەو فەرموودەیە بوو کە ئەنجومەنی هەریری کۆمەڵی دادگەری لە دەروازەی شار بە بۆنەی یادی لەدایکبوونی پێغەمبەر صلی اللە علیه وسلم هەڵیانواسیبوو. بەڵام فلێکسەکە 24 کاژمێری بەسەردا تێنەپەڕی و لەلایەن دەستێکی نادیارەوە بە کۆسەرە بە تەواوی تێیبڕدراوەتەوە و بردراوە. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، قەزای هەریر.